ئەم بەیانیە لەگەڵ میوانی تایبەت بە خۆی گفتوگۆی لەسەر ئەەکەم ئەویش ئەوەیە کە با بینە سەر بواری ڕاگەیاندن و ڕۆژنامەوانی بەڵام بە شێوەیەکی جیاواز هەرچەندە بەشێکی زۆر لە کارە ڕۆژنامەوانیەکان بە کەلوپەلی تایبەت بە ڕۆژنامەوانیەوە ئەنجامدرێت ئەوەی لەناو ئەم کارە بێت باشتر ئەوە ئەزانێت بەڵام ئێستا مۆبایلیش بۆ تا یاخود بە مۆبایل ئەو کارە ئەکرێت و mobile journalist یاخود ڕۆژنامەوانی بە مۆبایل بۆتە گرنگی و پێویستی ئەم بوارە. بە جۆرێک کاری هەواڵ ناردن یاخود کاری ڤیدیۆ پێگرتنی پێ ئەکرێت. هەندێک جاریش چەند کارێکی ڕۆژنامەوانی پێ ئەنجام دەدرێت. جا دەمانەوێت ئەم بەیانیە زیاتر سەرنج بخەینە سەرەوەی کە ئامێرە زیرەکەکان تا چەندە توانیویانە وەکو ئامێرەکانی دیکەی ڕۆژنامەوانی بەکار بهێنرێن تا چەندە باوەڕپێکراوە ئەو گرتە ڤیدۆییانە یاخود ئەو کارە mobile journalist ی کە ئەکرێت وەکو سەرچاوێکی هەواڵ وەربگیرێت یاخود تا چەندە ئەکرێت پەرەشی پێ بدرێت ئایا ڕۆژێک دێت کە ئیدی من لەبەردەمی شاشەیەکی TV نەبم و قسە بکەم لە بری ئەوە هەموو کەسێک لەناو مۆبایلەکەیەوە بەبێ کە لە بەرامبەر تەلەڤزیۆنێک دابنیشێت ئەوە مۆبایلەکەی بەدەستەوە بێت لەوێ هەموو ئاگاداری هەموو شتێک بێت با بەگشتی باسێکی ئەمە بکەین ئەوە لەگەڵ دکتۆر ئەکرەم فەرەیدون مامۆستای زانکۆ گفتوگۆ لەبارەی ڕۆڵی ئامێرە زیرەکەکان و گواستنەوەی گواستنەوەی ڕووداوەکانەکەی بەخێر هاتی زۆر سپاس سپاس دکتۆر لە سەرەتا کەمێک پێشەکیەکمان لەسەرەوە باس کرد قسەمان لەسەر کرد تا چەندە ئێستا توانیوێتی مۆبایل یاخود ئامێرە زیرەکەکان بە تایبەتی با بڵێین مۆبایل چونکە ئێمە بەردەوام ئایپادێکمان پێ نییە تاوەکو وێنەی پێ بگرین تیا بنووسینەوەش بۆ کاتێکی کات بەسەربردنە یاخود منداڵێک بەدەستیەوەیتی یاخود خۆمان بۆ سەیرکردنی فیلمێکە شاشەکە گەورەترە بەس بە گشتی بابی لەسەر باسی مۆبایل تا چەندە مۆبایل ئەتوانێت وەکو ئامێرێکی دیکەی ڕۆژنامەوانی بەکار بهێنرێت یاخود شتێک هەیە پێی بڵێن mobile journalist؟ بەڵێ سەرتا سوپاس دەکەم تاوان لە ڕاگەاندن ئێمە خود زانی ڕاگەاندن ئێمە بینراومانە بیستراومانەیە خوێنراومانە هەر یەکێک لەوانە کاریگەری خۆی هەبووە لە سەردەمانی پێشوە بەڵام کە ئێستا سەردەمێکی نوێیە ئەو سەردەمە نوێ پێویستی بە هەندێک گۆڕانکاری ئەو گۆڕانکاریانی کە پێشتر نەبوو ئەبێ ئێستا وردە وردەتر هەنگاوی بۆ بنرێ ئەو هەنگاوانەش کە ئێستا نراوە یەک لەوانی کە هەنگاوێکی نوێ تازەیە بۆ بۆ ئیشی کار و کاروباری ڕۆژنامەوانی ئەوەیە کە دەبێ مۆبایلت هەبێ مۆبایلە زیرەکانی کە هەن هاتوونەتە ناو کایەکی ئیعلامیەوە ئەمانیش بتەوێ نەتەوێ ڕۆڵێکی زۆر زۆر باشیان گێڕاوە لە بەرەو پێشتنی کاری ڕاگەاندندا وای لێ کردووە کە هەر ناتوانانی هیچ هەنگاوێک بنی هیچ هەنگاوێکی نەک ڕاگەاندنی ڕۆژنامەوانی نەک ئەوە هیچ کایەکی ژیانت دەوەستی ئەگەر بەبێ ئەو ئامرە زیرکانە بخیتە ئەولا بۆیە ڕاگەاندنیش بەدەر نەبووە لەو لەو پێشکەوتنە بۆیە لە بوونی ئەو ئامێرانە بوونی ئەو ئامێرانە وای کرد کە ڕاگەیاندن ئیتر هەنگاوەکانی سەریعتر بێ، باشتر بێ و جوانتر بێ، باشتر بگات لە ناوچەکان ببەزێنێ. بەڕاستی ئەمە بوونێکی زۆر سنوور نەهێڵێ. سنووری نەهێشت. یعنی ئەگەر ساڵانی کە بوایە، ساڵانی پێشووتر وایە تا پەیامنێرێ بنێری بۆ فڵانە شوێن بچن، نەخێر ئێستا وای کرد کە ئیتر وای کرد کە هاوڵاتی ڕۆژنامەوانی دروست بێ ڕێن ڕۆژنامنووسی هاوڵاتی دروست بێ ئەوش بۆی چی هەمووی بەوەی ئەو ئامێرە زیرەکان و بووە لە شوێنێکا کە حادیسێک ڕوویا کاریسێک ڕوویا شتێک دروستە بێ وای کردو پێویست ناکات تۆی تۆیەکی ڕۆژنامەوان لەبێ سەرەکی بەوەی ئەو ئامێرانە یەکسەر ڕاستە و خۆشتەکەت بەدەستەکە ڕاستە خۆ ئەو کارسێ ئەو حادیسێ ئەو باشە دکتۆر ئەکرم ئەگەر وا بێت هەر کەسێک هەستێ و بتوانێت کاری ڕۆژنامەوانێک بکات ئەو کاتە تیۆرەکانی ڕۆژنامەوانی مەتریاڵەکانی ڕۆژنامەوانی ناچێتە ژێر پرسیارەوە چونکە هەر کارێک ئەگەر کەسێک بیەوێ بە پوختەیی ئەنجامی دات ئەبێ پسپۆڕایەتی تیا هەبێت بۆی کە باشترینەکان بگەێنێت جا بە تایبەتی گەیاندنی هەواڵێک ڕەنگە سترێس بۆ خەڵک دروست بکات یان ڕەنگە چەواشەکاری تیا بێت بەدواچوونێکی ئەبێ هەبێت چاودێریکی لەسەر بێت ئەمە چاودێری ئەو شتانە ناهێڵێت. تەبعەن وەکو باسم کرد ئامێری زیرەک بەدەست خەڵکەوەیە بەدەست هاوڵاتیەوە ئەو هاوڵاتیە هەندێک شتی تیا هەندێک کایەکی ئەوەی تیا کە ئەو ئامێرە بەکاربێنێ بەڵام پیشە ڕۆژناوانێکە سەر دەستگاکە لەو دەستگا توانێ سانسۆری بخێتە سەر ئەو ئەو ئیشە ئەو گرتە ڤیدیۆیە ئەو تەلەفۆن ئەو هەرچیە بێ تا چەندێک ئەمە کاریگەریە کات سەر لانی دەرونی خەڵکی لاین دەرونی جەماوەرەکی لاین دەرونی ئەو شوێنەی کە پەخشی ئەگاتێ دەکرێت کە. کەناڵەکە ئەو ئیشە بکات هاوڵاتی ئیشی خۆیەکە هاوڵاتی ئەو گرتە ڤیدیۆی دەنێرێ هاوڵاتی لە شوێنێک کە حادسێک ڕوویا کارسەیەک بۆ دوو ئۆتۆمبیل بەریەک کەوتنیان کرد ئینەکە نێنێ ڤیدیۆکە بەڵام ئەو ڤیدیۆ ئایا تا چەندێک ئیتیکی ڕۆژناوانی تایە تا چەندێک ئیشی لەسەر ئەکرێ ئەو ئەو بەس گرتە ڤیدیۆکە دەنێرێ دوجار لە کەناڵەکە دەگری هەندی سانسۆرە بێ دەگەسمەگە لە کەناڵێکەوە نەبێت ئەگەر لە تۆڕێکی کۆمەڵایەتی بێت کۆمەڵێک خەڵک تۆڕێکی کۆمەڵاتی بەڕێوە ئەبن page ێک بەڕێوە ئەبن لەوێوە ئەو کارە بکەن. لیریا ئێمە کێشەیەکمان هەیە حەقیقەت لە هەرێمی کوردستان ئێمە یاسای ڕۆژنامەوانیمان ئەو یاسایە تەبەن تەنها بۆ مەتبوعاتە مع الاسف ئەو یاسای کە بۆ مەتبوعاتە دەکرێ یعنی هەموار بکرێتەوە چکە space ەکانی ڤیدیۆ space ەکانی تەلەڤزیۆن و social media ئەمانی تیانە کە تیا نەبوو خەڵکیەکە تر ئەڕوات بە ئارەزوی خۆ شت بڵاوکات بەڵام ئەگەر هەموار بکرێتەوە ڕێگەیەکیان چەند قانونێک دابنرێ لەناو ئەو یاسایە چەند بڕگەیەک دابنرێ ئەو کاتە خەڵکیش تۆزێ ئیتیکێکیەتەوە تۆزێک ئاهێک بەبەری خەڵک و دەرونی خەڵکایەتەوە چونکە لە هەرێمی کوردستانەوە باسم کرد خەڵک شت دەنێرێ شت بڵاوەکاتەوە ئەگەر لە حاڵەتێکا زانرا تەشهیر کراوە لە حاڵەتێکا زانرا ئەمە شترا بە یاسای عقوبەدانی سزادانی عراقی عقوبە دەدرێ کە ئەمەش خراپە بۆیە دەکرێت لە سندیکای ڕۆژنامەنووسانی کوردستان و ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستانە ببێن ئەو یاسایە هەموار بکەنەوە بۆی ئەو space انەی کە هەیە ئێستا بڵیت و نڵیت ئێمە بێ لەگەڵ ئەو ئامێرە زیرەکانە تێکەڵ بووین و تێکەڵتریش ئەبین زیاتریش و بەرنامەی زیاتریشمان بۆیێت ئەو بەرنامانەی کە لە ناو کۆمپیوتەرا تا دەستکاری ڤیدیۆیی و دەستکاری سوورە دەکرێت وێنەکان دەکرێت ینی تێکەڵ بووین لەگەڵیانە بۆیە ناکرێ ئیتر بوەستین لێرە باشە دکتۆر ئەگەر من هەڵە نەبم جەنابەت کتێبێکت هەیە لەسەر ڕاگەاندن من پێنج کتێبم هەیە نەک کتێبێک مەبەستە ئەو کتێبێکە لەسەر ڕاگەیاندن و کە لە سەرەتاکەی باسی مۆبایل و ئامێرە زیرەکەکان ئەکەیت لەوێ چۆن ئاماژەت بە مۆبایل و ئامێرە زیرەکەکان کردەوە بە شێوەیەکە یارمەتیدەرە یاخود بە شێوەیەکە کاری ڕۆژنامەوانی تا تا ڕادەیەک گۆڕانکاری بەسەر هەموو شتە نوێیەکان دووسەرە ئاگادار بە ینی بەکارهێنانەکە ئەکێت سەر ئەو کەسی کە بەکاری دێنێ بەکارێنە ئایا بەلاین باشە بەکاریان بەلانی پێچوانەکە دەرینێ بۆیە تا ڕادێکی زۆر زۆر باش ئامێرە زیرەکان خزمەتی ڕاگەاندنیان کردووە و بوونەتە هۆکاری بۆ بەرەو پێشتن و پێشبردننی کای ڕاگەاندن لە هەرێمی کوردستانیش ئەمە ڕەنگی داوەتەوە یانی ساڵانی پێشوو نەمانەتوان هیچ شتێ بکەین بۆستا بووین جامیت بوون دەکرا یعنی هەموو شتێک ئەبێت لە لە شوێنێکی ترەوە لە کەناڵێکی ترە وەرگری نەخێر ئێستا شوێن نزیکەکانمان شوێنەکانمان کاتەکان هەمووی بۆ نزیک بوویەوە خێر لە خێرایی شا بێگومان بەڵێ بەڵێ خێرایەکەی وای خێرایەکەی وای کرد ئێستا وەک پێم وتیەتر ئەوە نەما بڵی هەموو عالم لە خانوویەکە نەخێر ئێستا هەموو عالم لە ناو مۆبایلەکە تا لە بەو مۆبایل توانی شتەکان بگوازیت و شتەکان بنێری لە ماوەی چرکە بە چرکە بە frame ەکان توانی ئیشەکانی خۆت بکەیت. باش ئەتوانین دەستەواژەی هاوڵاتی ڕۆژنامەنووس بەکاربێنین بڵین هاوڵاتیان ئەتوانن ڕۆژنامەوان بن ڕۆژنامەنووس بن بۆ ئەمریکا بەدەستیانەوەیە. ئێستا حەقیقەت ئەوە 100% پەخش بووە بڵاو بووەتەوە لە ناو خەڵکیە خاستن لە هەرێمی کوردستان ئێستا هەموو هاوڵاتی و ڕۆژنامەنووسە یعنی پێویست پێویستی نەکردو ئێستا لە شوێنێک حادسێک ڕوویا ئێمە مەرجنیە و کەناڵە پامنێری لێبێ مەرجنیە پامنێریش بنێری سەرەکەی هەموو کەسێک هاوڵاتیەک دوور هاوڵاتی ڕۆژنامەنووس دروست بووە بۆی ئەو ئامێرانەوە دەتوانانی پەخش شتەکان بۆ بنێرێ گرتە ڤیدیۆکەت بن بەڵام دواجارێکێتە سەر کەناڵەکە ئەو کەناڵە دەبێ سانسۆرێک ئایا لە ڕووی ئیتیکەوە ئەمە شیاوە بۆ بڵاوکردنەوە یان نا؟ ئایا کاریگەری کات سەر دەمە دەروون و دەروونی جەماوەرەکەی؟ چونکە لە دەستدانی ئەو جەماوەرە هی ئەو کەناڵە بە سادەی نایەتەوە. ناکرێت تۆ یەکسەر هەر گرتێکت بۆ هەر ڕاستە خۆ بیگوازیتەوە. چەندین هەڵە ڕوویاوە لە کەناڵەکانی ڕاگەیاندن خۆت لەوە چ بزانی لە بۆی ڕاستە و خۆبوونیانە بۆی ئەوەی کە هەر شتێکە بۆی سانسۆرێکیان نەخست سەر ئەو ئەو بابەتە ئەو هەواڵە ئەو گرتە ڤیدیۆ ڕۆیشتەوە دواجار بۆتە سەر یعنی تێبینی و ڕەخنەی جەماوەرەکەی. باشە تا چەند ئەبێ هاوڵاتی هۆشیار بێت لەوەی کە گرتەیەکی ڤیدۆیی ئەگرێت خۆی لەلای خۆی ئەگەر حەزی بە کارەکە هەیە بیر لەوە بکات تا چەند ئەمە کاریگەری لەسەر دەروونی هاوڵاتیانی دیکە ئەکات تا چەند ئەمە ئەبێتە هۆی چەواشەکاری چا. هەموو شتێک لە خۆتەوە دەست پێ بکە ئایا تا ئەو گرتە ڤیدیۆ تەسیرەکات سەر خۆت ئەگەر تەسیر کردە سەر خۆت ئایا تەسیر تا چەندێک تەسیرەکە ئایا لە ڕێژەی ڕیزبندەکەی تا نەوەتە یا دەیە ئایا تەسیرەکات سەر خێزانەکە تەسیرەکات سەر مناڵەکانت ئەگەر تەسیری کردە سەر ئەمە. ئەوە دواجار خەڵکی تریش وەکو من و تۆیە هاوڵاتیە ئەویش ژنە خزە کچە مناڵە ناکری وە نییە کەواتە با ئێمە لەو گرتە ڤیددیوی کە ئەیگرین یەکسەر ڕاستە خۆ بڵاوی نەکەین یەکسەر ڕاستە خۆ لە page ەکەی خۆمانە ڕاستە خۆ لە social media بڵاوی نەکەین و با سانسۆرێکیش خۆێ لە لە ناخی خۆمانە لە مێشکی خۆمانە بۆی بزانین ئایا ئەمە چەندێک قازانج بە کوردستان کۆمەڵگە هاوڵاتی بوونی ئێمە دەکات دواجار بڵین بەڵێ یەک کلیک بکەین و بڵاو بێتەوە. باش با بین لە ڕوویەکی دیکەوە باسی ئەو هاوڵاتیانە بکەین کە بینەری ئەو گرتە ڤیدۆیە ئەو هەواڵە ئەبن کە لە ڕێی مۆبایلێکەوە بۆ نمونە لەلایەن کەسەکەەوە بۆ خۆی ئەڵێ پشتڕاستم کردوەوە دایئەنێت تا چەنە هاوڵاتی ئاسایی ئەبێ پشت بەو جۆرە سەرچاوانە ببەستێ؟ طبعا لە بەس لە لای ئێمە ئەم شتە نییە لە وڵاتان وەکوتم یاسایەک هەیە ئەو یاسایە ڕێکخستنەوەیکی کردووە دواجار ئەگەر گرتە ڤیددیو بێ لە کەناڵێکە ڕوو بدات پەخش و بڵاوی کاتەوە ئەوە لە کەناڵەکە لێ نووسێش زایدن ئەوە زایدن ئەوە نە تەنها بۆوانە بەڵام ئەگەر سۆشیال میدیاکانی هەرێمی کوردستان سێرکی سێرەکی بەڕاست و چەپا بڵاو دەکاتەوە ئەو کەن ئەو گرتە ڤیددیو بڵاو دەکە بەڵام هاوڵاتیش ئیتر ناکرێت تۆ بە هەموو شتێک بڵێ ئامین بە هەموو شایتمان بە هەموو گرتێک بێنی شایتمان بە هەموو سەوتێک بێنی نەخێر با تۆش سانسۆرێکت دەبێ ئایا تۆ ئەمە باشە یەکسەر شێرێکی تو بڵاویکەیتەوە لە چرکە ساتێکا سێرێکی گرتە ڤیددیوەک لە هەموو کوردستانە بڵاوە بێتەوە لە خانەقینەوە بۆ بۆ زاخۆ ناکرێت با سانسۆرێک هەبێت لای خۆم ئایا تا چەنی من ڕێپێدراوم ئەمە بڵاو بکەم چەندێک چەندێک من هاوڕێم هەیە لەو page ەما ئەرە هەمووی ئەوەی من دەبینن باشە دکتۆر ئەوەی کە زۆر گرنگە ئەوەیە کە لێرە متمانە کەمە بێتەوە ئەگەر وابێ چونکە زۆر جار ئەبینین کەسێک گرتێکی ڤیددیویی بڵاو دەکاتەوە بە جۆرێ ئێستا دەستکاری ئەکرێت و مونتاژ ئەکرێت تەنانەت جوڵەشی لەگەڵ ئەگەر جاران خەڵک لەوە ئەترسا ئەیو بەس وێنەیە و دەستکاریەکی کرێ بە فۆتۆشۆپ ئێستا تەنانەت وێنەش دەستکاری دەکرێت تەنانەت دەنگیش دەستکاری دەکرێت هەمووی دروست دەکرێت و ساختە ئەکرێت ئەمە تا چەند وا ئەکات خەڵک ئیتر متمانە و باوەڕی نەمێنێت بە هەر هەواڵێک کە هەبێت. طبعا باسی هیچ هەندێک شت باکەین لە ئێمە page ی ڕسمیمان هەیە ینی لە social media بێ کەناڵی فەرمیمان هەیە ئەگەر کەناڵێکی ڕاگەاندن بێ بەدەر لەمانە خەڵکێکی تریش دروست بوون ئای ئەمانە هیچ ناوێکیان نیە هیچ ناونیشانێکیان نیە هیچ بارەگایەکیان نیە هیچ شوێنێکیان نیە نەخێر نیانە دواجار بەڕاست و چەباشت بڵاوەکەنەوە. مەبەستم کاریگەری باوەڕە لەسەر کۆمەڵگا. بەڵێ بەڵێ ئەگەر ئەمانە بوو سەیرەکی ئەبێ کۆمەڵگا نیشانەی ئیستیفهام و نیشانەی دابنێ لەسەر ئەو page انە لەسەر ئەو کەناڵانە ئەم کەناڵێکی ئایا فەرمیە نەخێر فەرمی نەبووە کە فەرمی نەبوو دواجار ئەبێ گومان لەوە بێ ئەو شتێک کە بڵاوی کەن و 100% ڕاست نەبێ 100% جوان نەبێ 100% دەستکاری احتیمالە کرابێ چونکە بۆی بینەران بزانن لەو ئیشەی کە ئێستا باسێکم هەندێک بەرنامەمان بۆ هاتووە حتا سەوت و سوورەکانیش دەستکاریەکرێ سەوت و سوورە تۆ وەرە با من تۆ دوو دقە قسەم بۆ بکە هەر دوو دقە من تۆ ئێستا کە وتوبێژ و توێژێکی ئەتیادیەکەین من حرف حرف ئەو شتەی تۆ قەتعەکەم و ئەیلکێنم و جەم دەمجیەکەم تۆ دوجار بە پێچەوانەکەی شتێکی شتێکی تر ئەڵێی کاکە ئەمە خۆت نیت با خۆتی بەڵام دوجار وە نەبووە من ئەوم نەوتوە بۆیە با هاوڵاتی جەماوەر کۆمەڵگە باوەڕ بە هەندێک شت نەکا هەر یەکسەر شتێک لە page ێکا بڵاو بوو یەکسەر 100% ئەمە ڕاستە خۆی بوو کاکە خۆی بوو دەمیە جوڵان نەخێر دەم ئەو دەم جوڵانە ئەو بەرنامجانەی کە لە ئێستا هەندێک بەرنامجی تایبەتمان بۆ هاتووە مەعلەسەف ئێمە ئەلفوبێک لەو بەرنامجانە کە ئەزانێ یەکسەریەتە سەر کۆمپیوتەرەکەی و دەستکاریکردنی ئەو شتانەی کە چەندین توندوتیژی چەندی شت دروست بووە لە هەرێمی کوردستان بۆی ئەو بەرنامجانەی کە بەرنامجێکن کە ناکرێ هەندێک هەرزە و هەندێک گەنج دەستکاری کردنێکی ئەلفوبیەکی لێزان هەر هەڵەسن بە دەستکاری کردن و پەخش یەکسەر پەخش و بڵاوکردنەوەی کە بڵاویشی کردەوە ئەو یەکسەر ئەو شێرەکە و شێرەکە و شتەکان هەسێرکی لە لە چرکە ساتێکا لە هەموو کوردستانە بڵاو بووە بۆیە هەندێک بەرنامجانەی کە هەن هاتوون خەڵکی بەدەستیانە بەرنامجە خەتەرەکان بەڕاستی جێگەیان ئەوەی کە ناکرێ هەموو کەسێک بەدەستیەوەی بەڵام مالەسە بەدەستیانەوەی و کە ئیشی خرا بۆیە هاوڵاتی دەکرێت متمانەی بە هەندێک شت نەبێ متمانەی بەو بەو page و شتە مناڵانەی کە هەبوو بێ ناوانە بێ ناونیشانانە بێ بارەگانە بێ شتانە نەبێت ئەگەر لە page ێکی ڕسمی فلانە دەستگا بڵاو بوویت و ئینجا هۆز چونکە ئەو page ئەو page ی ئەو کەناڵە ڕسمیە ئەو فەرمی بە شێوازێکی فەرمی سانسۆری خات سەر شتی ینی بە چەندتیر فلتەرا دەڕات جا بڵاوەکرێتەوە بەڵێ بەو هیوایی کە ئەوەندە خەڵک هەم خەڵک هۆشیار بێت و هەمیش پیرۆزی کارەکان هەر کەسە و بۆ پسپۆڕایەتی خۆی بپارێزرێت پیرۆزەکانی بپارێزێت. چۆن ئەڵێن نان بۆ نانەوا و گۆشت بۆ قەساب لە کوردەواری خۆمانەوە قسەمان هەیە بە هەمان شێوەش هەر پیشەیەک کەسی تایبەتمەندی خۆی ئەنجامی بدات دروستە هاوڵاتی بتوانێت یارمەتی دەری کەناڵە ڕاگەیاندنەکان بێ بەڵام هەوڵی ئەوە بدات جگە لە کەناڵی ڕاگەیاندن چونکە زۆر کەناڵی ڕاگەیاندن هەیە هەموویان چاوەڕوان زۆر جاریش لە پەیجەکانە داوای ئەوەکەین کە ئەگەر هەر ڕووداوێک هەیە گرتەیەکی ڤیدیۆیی هەیە باوەڕ پێکراوە بۆمانی بنێرن ئێمە پشتڕاستیەکەین و ئەگەر دروستە ئەوە بە هەمان شێوە پیرۆزی کارەکان ڕابگیرێت سوپاسی جەنابت دەکەین دکتۆر ئەکرەم فەرەیدون مامۆستای زانکۆ کە ئەم بەیانیە لەگەڵ ئێمە بوویت و سەبارەت بە کاریگەری ڕۆڵی ئامێرە زیرەکەکان لە گواستنەوەی بۆ ناو کۆمەڵگا گفتوگۆمان کرد سپاس. زۆر سپاس.